سپی و ناسکی. برا ڕۆکە زەخمی. بە قوربانی ئەو ڕۆشتنەوە بم. بە شەرەفم ئاخرم وا بینی. خۆزگەم هی منم. هی من بوویتایە بەس دامەنای بە شان و باڵتە هەڵنەیە. بە قوربانی ئەو خوایەوە بم. بەخوا بەخوا ماڵەوە ماڵمە کرد بۆ تەنەکەی ئاو بۆی جوان جوان بووشم. ئەمێ چڵکن بیت؟ سایە! بەڵێ بەڵێ. نایەڵێت نایەڵێت تێ سەیرەکەم. ماڵێ ئاوا بێ وەسا ساڵح. هەر نایەڵێ لە پەنجەرەکەشەوە سەیر کەم نایەڵێ. بەڵێ فەرموو. سایە گیان. بەڵێ. وەرە بە قوربانی بم تۆ جارێ بەسینێ ئاو بۆ من بێنە. وەڵڵا دڵم خۆش بوو ئەم زاینە لە براکەم تۆ عەزێ مەکێشە بە قوربان. خۆم ئەچم بە تەنەکە ئاو بۆیەنم. کەچی خۆی داوای ئاوم لێکا سەیری کە مەرشە ئاشوە. کورە قیری سیا لەو ئاوە ئەو ئاوەشم هەر نەویست مردووم رێ تۆ ئەو بۆڵە بۆڵە لە چیە پێم ناڵێ باسی چیەکەی. دە دانیشە دی تۆش هەتیوە پیسەیە وەڵاهی گوێچکەم بزمارەش کە بەخۆم نازانم باسی چیەکەم بێ قەزاوی باسی چیەکەم باسی ئەم سارە دەبڵە 2080 ناکەم کە تا ئێستا سوار نەبووم و سولفم پێ لێ نەیاوە باسی ئەوان ناکەم. زۆر حەزەکەی سواری ئەو دەبڵانە بی؟ ئەروەڵڵا خەوی پێ بینی بەس یەک کەڕە یەک کەڕە سوار بووم مایەی تر هیچم نائەویست. ئێ دە باشە وەرە ئەوە حاجی عوسمانیشە لە عەمری خوای کردووە وەرە لە دواوە سوار بە لەگەڵ جەنازەکە تا سەر قەبران بۆ خۆ. کامە حاجی عوسمانی شەلاع؟ ناشرینەکە نەڵێ ئەوەی لوتێڵی دەستی لە تەکسی ڕاگرتوو. بابابا دەم خۆش خۆیەتی ئەوە فەقیرە چوو عەمەلیاتی لوتی کا کەچی مرد. کورە دە بڕە مردوو مرێ تما خۆڵێکی. من بە زینی حاجی عوسمان مەبینی خەریک بۆ تۆقیم لە لوتی جا وەرە سا مردوو بێت و لە سایەرەکەشا بێ هوی بسم اللە الرحمن الرحیم. من لەبەر خۆت ئەڵێم چاوت دەرەهاو کە نایەی ئەڵێم گوناحە برامە. ئەزانم خوا لە برایەتی و کەم نەکا و بە ساقە بم بم کە پەکی ئاور پیاوە کوژێ خوایە بە قوربانی ئەو بەشە بم برایە هەر نانەوایە خوشکە هەر نان بۆ ماڵانەکە ئەخر من بەچی بیکرم دەبڵەکە ئەزانی چۆنە کاکە گیان خۆم حەزەکەم حەزەکەم ئەو دەبڵانە بکڕم ئە ئاوا لێ خوڕم منجا ئە ئاوا بۆ کۆڵانانەیە ئەڕۆم بەڵام لەم 2008 انەش نا نۆکان بۆی ئاخر مۆدیل بێ تۆزێ لەمە بێ سەیر مەکرد ئاوان بینی فڕکەیان ناوە. چی چی؟ بیکڕی؟ جا ڕۆڵە گیان تۆ وردە و پێیە؟ بەقوربانێ بم برا خۆشەویستەکەم دەبڵ مەکڕە هەتا زووە بچۆ فاینلەیە بۆ خۆ بکڕە کە هەر شانەکانی پێوە ماوە. ئەزانی زۆر عەیبە بۆ تۆ خەریکە تەواو ناخۆشەکەیت ها پشتی پیاو سەر دەکەیتەوە لە سایەرە کڕی فالینەکەو دڕاوە فالینەکەو دڕاوە فالینە چێتی خۆی عادێ دڕاوە ڕەفیقێکم هەیە وتی بێنە پەنچەری ساردێ بۆ لێم و تەواو ئە. ئەتۆ بەقوربانە بم پێش ئەوەی بچی دەبڵەکە بکڕی بڕۆ بزانە کێیە لە درگایە درگاکەی بۆ بکەرەوە دەبڕۆ دی. باشە ئیتر دەبڕۆ. سار گیان بەقوربانە بم ئەگەر چووی بۆ لای پەنچەرچیەکە سەرێکیش بە لە دەڕابەچەکە با پشتی بۆ تێگرێ بەقورعان دوا لە پێشی وێرانترە. ماڵە بە قورگی لێ وەستا ساڵح ئەمە نە قساکەی ئەرێ ئەمە تۆ چی بۆ خاتری خوا. ها ئەمە تۆ چیت دەمێ بڕۆ بەلای ئەو دەمە بڕۆ بەلای ئەو دەمێ فایلەکە و کونە ئەوە لە بەردەمتا بوو نەوێرا قسە بکەم ها ئەو شەوە ئەو تومە کرد بە کتریەکە سووتا و تەواو ئەزانم پێ خۆشە فایلەکەم سووتاوە. بەڵێ کاکە بەڵێ. کاک سایە بەڵێ. دایکم وتی ئەوە نەوتەکەیە. نەوتی چی ڕۆڵە؟ ئی خێرە یەن بە ماڵان؟ نانەکەمان بۆ بکەن. بێنە باش. بێنە. نانەکەمان بۆ بکەن. نانە. وەرە وەرە تیو وەرە بڕۆ خێوش قاتەش بێ لە خێرا دەی بەلاشخانەیە ئێمە خۆمان هیلاکەین گوڵی داماو نانیان بگە ئەوان بیخۆن بە قوزەڵ قورتان بێ. وەرە دەبڕۆ بێ ئەخلاقە ئەوە تۆ زۆر پیاوی بۆیە خوشکەکە نان بۆ ماڵانەکە ئەی چۆن؟ تۆ سەیری ئەمەش ناکەی ئەم هەموو منەتە ئەکا بەسەرما ئەخە منەتی چیەکەی بەسەرما ها هیچی هەر لەبەرئەوەی سێی بەیانی ڕووی هەتا شەشی وارە ئیشەکەی ها چی دەیە وێرە سوار کۆڵ مامە دەی جومعەکەش لە ماڵەوەی ئەی وەکو ئەم داماوە بیچەکەی شەو و ڕۆژ ئیشەکە ئێتە باشە ئێتە باشە بجوڵێ و نانەکەی لەگەڵا ببرژێنە ئاخر ئێوە ئاوا ئیش بکەن من دەبڵ بە چی بکڕم بە چی بیکڕم. کورە دەبڵی چیە کڕی ناشرین تۆ هەر خەریکی ئەم جادە و جادەی تێگەی جا بەس لێ خوشکەکەشی نانەکە ئەکا بۆ ماڵان ئێدە تۆش پیاو بە بەقوربان بە دەبڵەکە و بۆیان بەرەوە بۆ ماڵەوە. دەبڵەکەم ئاخ دەبڵەکەم. دەبڵەکەم جا کوا کوا بم کڕیایە وەڵڵاهی وا خزمەت مەکرد وەکو ئەو دوو چاوە. تۆ خزمەت دەکرد من. هەتی تۆ خزمەتی خۆتێ پێ ناکرێ مردوو ملێسە خزمەتی دەبڵەکەو بکەی تۆ بۆنی باروتێ لێیە. بۆ خزمەتی ناکەم وەڵا وای خزمەتەکەم هەموو ڕۆژێ ئەو تایەنەی وەک سمێڵی جەنابی ڕەشەکەم ئێوارانیش لەخڕە بۆ چەقچەق ئاوا. کورە دە چەقەچەق مردوو مرێ چەق چەق ها ئەڵێم سایەق گیان وەڵایی خۆ خۆش شێ ئێواران دوو قۆڵێ بچین بۆ ئەزمەڕ. چی زمەڕ؟ بە قەبری باوکم پێی تێ ناگەی بۆ ئەزمەڕ. دە بە قەبری دایکم منیش نەمبەی نایەڵم سلفی پێ لێ بەی. کوڕە ناماقوڵە کرد سارە ساری خۆم و سوارە ناکەم بە زۆرە کاکە. ئێ دە قەی چێکا سایەق گیان. بە قوربانە بم ئێ خۆ من و تۆ براین ئێ دە یەکجار بم بە بۆ سەرچنار بە قوربانە بم جا ئاوا قۆڵم دەرێنم مۆڕە لەو خەڵکە ئەکەم ئەمە نەمیەن بە دەرەوە. بۆ خوایە مادەم تۆ خۆ فڕایە پێش ئەو سەیارەیە وەڵایی منیش یەم. های های بەخوا جوانە جا بیکەن بە سەیارەی جەژنەکە باوکم بەم هەویرە کەستان پی تێ ناخەن. ساڵە خۆ من جاریەم. تۆ کورە حەدت چییە بیاڵم دەستی پێوە بگری تۆ وەرە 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 زانی چۆنە ئەزانی چۆنە بەقوربان هەستە بەرە لا چۆتی. ئەزانی خەریکە ناخۆشیەکەی حەیوان ئێوە خوشک و برامان با بێن لەگەڵمان قەیچەکە گوڵە گیان بەقوربان تۆ نانی ئەو ماڵە خێرا تەواو کە بڕۆ خۆ بگۆڕە وەرە سوار بە جا ئەو پیاو بێ و نەیەڵێ بڕۆی. وەڵا خۆ زۆرە بەم تا ئەمانیش لەگەڵ خۆتا سواری سەیارەکە کەی. کاکە ساڵح مادەم نایەڵێ سەرکەین سویچەکەی لێ بزە خۆمان ڕۆین. دەچەنە بازی؟ پیاو هەیە سویچ لە من بزێ و سەیارەی من بجوڵێنێ ئەگەڵێ بۆ نانە نەسوتێ. کاکە ساڵح سویچەکانی لێ بزە خۆمان ئەڵێین بە پیاسە زۆر زەوەن پێی تێخەن. دە وەڵاهی با پێ بڵێم ئەگەر ئەو سویچانەم لێ نەدزیت هەڵبەتە من پیاو نیم. وەڵا سیاقەتت زۆر تەواوە وەستا ساڵح سەیارەکەش بەری بێی بە شتەکە ماڵم کاول کەی. ئنجا چاوی خۆت و سەیارەکەش هاتە دەرەوە. بابە گیان سەیارەیە بێی بە شتەکە دەبڵێ تەقێ وەرە گەڕێ سەیارەکە. یاڵڵا خوایە کرد یا لە سەقف. باشە تۆ خۆ بە چی ئەزانی ها یاڵڵای چی منیش یاڵڵا ئەم دوانەوە ئەگەر تۆرەم لاوە با لەو خەمەوە هەویرەوە وەرە ئەم لاوە سەیارەی من زۆر بەریە. بەو قورعانە ئەم تۆزەش بۆ ناڵ ئەوش ڕەدان لێ یەکەمەوە سەیارەی من وەرەگەڕێنی سەیارەی من کۆڵە پارە بم بە سەیارە وەریەگەڕێنی. قەوما. بەریە. با یەک شت پێ بڵێم بەو خوایە سەریشم بڕی هەر سوارە بم. بەو خوایە پێی تێ ناخەی مادەم سارەی من ئەی بە تاسەیە. بەخوا هەر ئەگە بکوژم ماڵی من کاولەکەی. ئەرێ وەڵڵای هەر ئەوکوژم. باش من خۆم ئەزانم تۆ حەزت لە نانخواردنی خەستەخانەیە بەخوا بێ تەبەڵە بۆ پڕکەمەوە بێ قەزا بێ مە چی بوو کردە بە پشتی منە ئەمە چیە دەلاکی تۆ خۆشحاڵم بە قوربانە بم ئەو تۆزە قژەشم بۆ لا بە چەند ئەڵێی خەمە سەر چاوم. کاکە بەسەر چاو سەری بۆ تاشم پارەی نیو سەری لێسەنم بەس پێم بڵێ شەڕەکەتان لەسەر چییە؟ ئەزانی لەسەر چیە بە قوربانە بم ئەم برا بەخیلەم ئەم برا چاوچلۆکەم ماڵی کاول کردم دەبڵەکەی وەرگەڕانم. درۆکە واللە من کەی ناردومە بۆ لای تۆ بۆ قەرز ئەو برای من ساختە چییە واللە ئەی باشە وەستا بۆ کاسبێ ناکا کاسبی چی کا بە قوربان وەڵڵاهی زمانم لام بوو لەگەڵی ئەوەنەم پێوە دواڵە با گەورە بم جا کاسبیەکەم خوا بیبڕێ بۆ چ برایەکە وا نەکا یاخۆ وەستا ساڵح گیان وەڵڵاهی غەریب گیان ئەگەر منی خۆشەوێ بڵێ ئامین. وەڵاهی وەستا گیان وا ناڵێم بەس لەبەر خاتری تۆ عەمری کورت بێ. کورە غەریب گیان بەقوربان کاسبی چی بکا ئەو برای من خوێڕی خوێڕی ئەسوڕێتەوە ماڵە ئەگە گوڵەی خوشکم گوڵەی خوشکم بە نانکەری ماڵان پارە پەیاکا کەچی ئەوەچێ لێ ئەسەرێ. ئەها وا وەڵا حەز ناکەم دوعای لێ بکەم بەس یاڕەبی خوا لێتان بسەنێ بۆ سکوڕێکە. ئنجا کاکە گیان شەڕم بۆ ئەنێتەوە دڵی دراوسێم لێ عاجزەکا ماڵە ئەبێ درۆ لەسەر درۆ ئەیکا تێگەی ئەڵێم بۆ ناچی کاسبێ بکەی بەقوربان بە پیزێک بە چی بێ بڵێ باش بڵێ وەڵایی ناچم من شەش حەوت دەنکم هەیە چۆن ئەچم کاسبیەکەم. بۆ بەخێرە دڵداریشە؟ بەڵێ وەڵاهی نازانم ئەم کچە داماوانە چۆن حەز لەم هەتیوە بەرەڵایانە ئەکەن بە قورعان من برای خۆمە کە لەدایک بووە یەک جار ماچم کردووە. تۆ بە هەر حاڵ غەریب گیان واز لەم مەوزوعانە بێنە بڕۆ شاگردی ئەو مەتعەمەم بۆ بانگ کە با بێن نانەکەیان بەرن بە قوربان. سەرچاوە سەر. حەمە! حەمە! بەڵێ وەسا گیان. ئەبوو ڕەوریا مۆ بدۆ سەرەوە وەڵا گیان وەسا کەس نازانێت تەقە لە شوێنێکە. ناو سارانەی وەبگەڕێ. بەڵێ. بەڵێ وەسا گیان. ئەوە تو لە کوێ بووی؟ وەڵا وەسا گیان وەلا ئەشیاشتن بووم. لە کەیەوە پێم وتی ئەو گێڕە داکە؟ ها؟ بڕۆ ئیسپانەیەکی 20 بەرە بڕۆ ژێرە و سارە گێڕە داکرە. دەی؟ وەڵا وەسا گیان ئیسپانە بیسەکە وەسا فەرادی وارمەن بردوێتی ئەڵێم لە بری ئەو ئیسپانە بیسە ناکرێت دوو ئیسپانەی دەبەرم. بڕۆ ڕاکە یاڵا کرد بە قەپەو کردەوە بڕۆ ڕاکە. بەس وەسا گیان. بڕگوەکانی هەمووی سلاکن پەلەم لێ نەکەی. ڕاکە. دۆزیمەوە برا گیان زانی وریای خوا قوتان بۆ وەستا باشی قوربان مەمنونم چاکەش چۆنی قوربان کاکە کوڕێکتان لا لای جەنابێ کوڕێکە ئەڵێ دانی مارە ناوی هینا وریا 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 وەڵی تۆ لە وریاتری لە کوێیە دەی مەمنونم لەو ساکە بۆ یەگەڕن بۆ برادەرەشم زانی ئەوە فەقیرە نافەرمووی خۆ لەم نەشاریتەوە حەیاوە بردم لای ئەو کوڕە هەسە وەرە دەرەوە دنیام کرد بە شوێن تۆی ئەمڕۆ ببوورە ئەو نەبوو وریا لەکوێت هەر ئەو دۆزمەوە خۆ لە منەش ناهیتەوە ئەوەتای لەیا ئەزانم بەخوا و تۆقێرم ئاخر زەمانە ئاخر زەمان ئەگەر نەگبەتی من نەبێ گوێرەکەکەی تۆ ئەوەڕیت ئەوەڕی زمانی ئەمە دەرێ ناو بۆین باخە مەعیدەیم بینی چی تیا بوو مەعیدەی وریا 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 هەسە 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 ئیشم پێتە هەسە سایە تۆی هەتی بێڵە با گێڕەکە داگرم. گێڕی چی داگری مردووم لێ خۆ تۆ ئەوو شێری ئەو نەڕان هەسە بە ساقە بە موریا هەسە کاغەزەکەم پێ بزانم نایەم بۆ کچە بە هەسە بێڵە باش ئەی ئەوە ئەوە چییە ئەوە؟ ئەوە گوڵە بەڕۆژێ بۆ ڕێگا بۆ پیاسە بڕۆ. ئەک عەمرێ نەمێنە بۆ خۆت و ڕەفیقێکە هەتە من چەند جارم بە تۆ ڕەفیقاتی مناڵە هەرانە مەکە ها بەم لیشکەوە ئەو ڕۆژانەکەتە بڕۆ خەرجی کە. چوزانم بەڵام هەر ناچم. خوا بڕی تۆ نۆ 250 بەرێ چم شتە کڕم. تۆخ نەبێ تاکو کاکە سایەق نێتەوە منیش ناچم. کاکە سایەق بۆ چییە؟ بەخوا عەکسێ لاساری. تۆ لاقەڵی چیە ئیشەکەی مهمم پێتی. کچانی مەکتەب بۆ ئەوە نابێ ڕەحمن کەسە جادە وەستاو و قاقەزێک بن بن بە من. ئەوە چییە دەنگە دەنگە گوڵە؟ چییە ئەو شەڕ و بەزم و هەرایە؟ چییە دیو؟ چییە ئەو بەزم و هەرا و بەزمە چییە؟ خەتای خوا بڕیوە عینادیەکە لەگەڵم. لەگەڵ تۆیە؟ بۆ عینادی لەگەکە دیو؟ بەخوا کاکە خەتای خۆیەتی. ئا خەتای منە وەڵای کاکە سا خەتای ئەوە توڕە مەکە. وس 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 چی خێرێ دەنگ بە قسە نەکەی هەمووی خەتای تۆیە ئەو کەم بە قوربانی ئەو کچە ئەزانی چەند دەست و دڵی باشە ئەزانی بۆ ئێمە چەند باشە ئەخر پەستی مەکە سەد جارە پێ تۆ کچە پەس مەکە توا توڕە نەبێ بچێت چی پارە و پولی پیا کردوە بە نانکەری بیا بە من خەتای تۆیە خەتای تۆ نییە هەموو بەس مەکە ئەو خەڕەیە. ئەخر کاکە 250 یامەتی دراوە ناڕوا. 250 بە کەمە زانی مردووم لێ کەمە 250 من مم لە جای تۆ یەکسەر چوومە مەحرەسەکان من یەک پرسیشم پێ نییە قەناعەت دەبێ گوڵە یەک پرسم پێ نییە قسەش ناکەم لای گوڵە بە گوڵەش ناڵم پارەم پێ نییە تێگەشتی ها ئەخە تۆ منیت ها ئەو منە بەس پێم بڵێ ئەگەر منە با بزانم من قژ خاوەکەمەوەنێ لێرەوە بە پێش و بۆ سەر شنار لێ پارەی لەفەم پێ نییە بە بەسێ تێگەڕێمەوانێ ئەخر تۆ چیت ها لە جاتی من بێشێکە گوڵە یەک دینارم پێ نییە یەک دینارم پێ نییە هەر نیاز بێ چووە لای خەیاتە ویستێ بەشینە لێ گیرفانەکانم وەڵی زۆر ماگە ئەو مۆبایلە وەحدەی تیا نییە کە سێ سەد و سیزەکە لێ بەزەی بە کچەکایەتەوە حەز ناکەم تەنەزولتان بکەم کە من پارە پێ نییە بەڵام با بزانە نا تەنەزول بۆ سەر ساڵحی براشتان ناکەم تێگەشتی بۆ هیچ کەسێ تەنەزول ناکەم بۆ من ئەوم تەنەزول کامەتەوە بۆ 250 دینار پێم ناخۆشە دەمسێتە بەرز بێ بەرز بە بەرز وەکو کاکی بە گوڵە شتێ پارەم بەرێ. جا من لە کوێم بوو هەر 250 پێ بوو یان بەو. هەی هەی لەو 250 کە یادتە بە من دڕاوە. درۆکا بەخوا هیچی نیە بەس بۆ بە دوو کەرتەوە. کاکە سایەق. گیان. ئیشەکەی مهمم پێتە. ناقینا نامێ بەخوا بە قوربان نامێ بەخوا هەڵێگری بۆ خۆ. کاکە سایەق گیان 500 دینارم بەرێ ئەچم کتێبێکی ئاویەکەم 250 کە چاکەمەوە. بە چی چاکەکەیتەوە حەیوان تازە ئەو تەڵاقە کەوتووە. باوکە وەڵڵا و بیلا قوڕم کە بەسە خۆمە. چاوت دەرەهات ئا بەم کڵاشانەمەوە چەند جارم پێوتی تۆ تەڵاق مەخۆ هەتیو. ئاخر باوکە گیان. ئاخر و ماخری ناوێ تۆ هەر جارە منەخەیتە سەر مەزهەبێک. مامۆستاکە نەیوت دوو تەڵاقی کەوتووە و یەک دانەی ماوە؟ بەڵێ وەڵا وای وت. دە کەواتە باڵانسی تەڵاقەکەی بەشی پاڕانەوە ناکا بۆ چاکردنی بەرەو مزگەوتی گەورە ڕا. يا العين يا العين العين يا العين لوس الهمد شنها غدير حيال يا وين طارد عليها عنزه وكردي وابن هالدار يا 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 بهلي وياكم والله هلي وياكم يا لبن العيش ويطيب تساويكم تداوي القلب يا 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 بهلي والله هلي منكم تعلمت الوفا والطيب هلا بهل المضايف والدلعين اوف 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 يا الحبايب يا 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 بەڵێ بابە گیان. مامۆستا بێخوێ هەیە؟ هی سوێن ڕۆڵە؟ بەڵێ. ئا ئا هەمانە هەمانە. دە چنوورەیەکم بەرێ. ئەی ئیسە کامیانت دەوێ کوڕەکەم؟ ئەی کونجیت هەیە؟ بەڵێ بەڵێ کونجیش هەیە. دە جبزێکم بەرێ. کور ئای ئەمە وا دیارە تۆ دێ مشێکی عەکسایەتی لەگەڵ هاکەی هەی دەرکە سەگ دیارە عەکسایەتی لەگەڵ لە نەرە گربە نەکەی. خانووەکە زۆر خۆشە زۆر زۆریش بەدڵمە بەس بەنوعە مەخسەرەکەم بەدڵ نینە. لۆ بەدڵت نیە چ عەیبی هەیە؟ مۆدێلی ئەو مەخسەرە ئینجانانە نەماوە مەخسەری شوشەی تازە هاتووە. باشە ئەو مەخسەرە نوێیانە لە کوێ پەیدا بکەم؟ کەیف خۆتە پەیدای نەکەی من نایەمە ناو ئەو خانووە. هاونەرمەندی نەبی سەلامەت یاڕەبی. کێوە چلۆ ئەم شۆشی؟ کورە کوم شۆش دەم وەختە مێشکم جام بکەم. ئێ سەبەب؟ کاکە خانێکم کڕیە دەرەجەیەک خانێکی زۆر ڕاقی و خۆش بەس خانم دەرێ ئەمن نایەمە ناو ئەو خانیە هەتا ئەتوو ئەو مەخسەلە قەدیمانە نەگۆڕی. کاکە حەق خۆیتی ئاسانە. کو؟ دەزانی کو؟ ئێستا جوانکاری هەردی هەیە لە تەنیشتی لال ئەحمەد. باشترین نەوعیەتی مەخسەلی دەرێی کورە دوشی دەرێی خەڵاتی دەرێی ئاوێنێ سەر مەخسەلی دەرێی ئێستا پەیدا بووە لۆ نایە چێوێن دەرێ بیکڕی لە بۆی. لە گەرم دێ بچین؟ وەڵا لۆ نایەم دە با بچین. دە باشە زۆر مەمنون. ئەوانەی دەمویست ئەوانە بوون. لەوانەم دەوێ، لەوانەم دەوێ، لەو ئاوێنانەشم دەوێ. زۆر جوانە مەجموعە قەلاتە چلۆ دیویە با بچین تەمەشا ئەوانیش بکەین. باشە دێم بەس با پێت بڵێم دەبێ شتەکان دە قاتی ماڵی خوشکت جوانتر بێ. کڕیاری خۆشەویست، بۆ دڵنیابوونت لە تێکنەچوون و ڕەشنەبوونی ئاوێنەکان، جوانکاری هەردی بەڵێنی گەرەنتی پێنج ساڵت پێدەدات. هەروەها لە جوانکاری هەردی هەموو ئێکسسواراتێک دەست دەکەوێت. جۆرەها مەغسەلی دۆرابی تورکی. بانیۆ بە هەموو جۆرەکانیەوە. خاوەنی، کەریم عەبدوڵا، ژمارەی مۆبایل، 473 23 37 445 19 80 ناونیشان، هەولێر سێتاقان نزیک هۆتێلی پەری، جوانکاری هەردی. بەدەست مناڵی ئەم زەمانەیەوە. بەلە فەرموو. ئەرێ ئێوە عەیب ناکەن؟ ئەرێ شەرم لە خۆتان ناکەن کاکە ئەوە تەربیەتی مناڵ ئاوادا ئێوە دایکتان نییە باوکتان نییە؟ نەوەڵا دایکم مردووە باوکشم عەمری خوای کرد. ئەی خوا ئەفریقا یاخوا هۆ بۆ من نەمزانی و ئەی کەی ئەمە؟ وەڵا ئەوەنە نابێ مام سابیر عەمری خوای کردووە هەر پانزە ساڵێکە. دە کاکە گیان بە قوربان تۆ ماشەڵا تۆ خۆتت بینیوە ماشەڵا تۆ گەورەی بە قوربانە بم تۆ برا گەورەی ئەوی دە ئامۆژگارێکی بکە دە نەسیحەتێکی بکە با ئیحترامی گەورە و بچووک بزانێ. وەڵاهی مام سابیر ئەزانی چۆنە ئەوە باش بوو هاتی حەزیشم کرد ئەوانەو پێ بڵێم وەڵاهی کاکە من دەستم پێیانە بۆیە نەسیحەتیان ئەکەم کاکە فریا ناکەم بەم ڕۆژگارە من هەوڵیان نێم خوا بە قوربانی ئەو بەشە بم خۆ ئەمنە بە ئەدەب بیت بێن بێر گلەی لە مناڵەکان بکەن. بێ قەزاوی مام سابیر خەتای تۆشی تیایە سەد جانم پێ وتی موشێن و هەڵماتێن لەگەڵ ئەوە تیوا مەکە وەتی وار وا عەجول و لاسارە چی کردووە کاکە چی کردووە؟ بابە هەڵماتێنی چی و شتی چی من لە دوکانەکە دانیشتوم هاتووە بۆ دوکان داوای هەچیەک ئەکا ئەڵێم ها کەچی ئەو بە عەکسەوە پێم ئەڵێ ئەمە نە عەکسە. کوڕە ئەیکەم بە قوربانێ مام سابیر حەدی چی عەکسایەتی لەگەڵ تۆیا بەکار ئێنێ خوێڕی ئەو کەم بە قوربانی دەفتەری قەرزەکەی مام سابیر ئەزانی ئەو چەند پیاوە لەگەڵ ئێمەیە هەموو دەفتەرەکە ناوی ئێمەیە مەلە قەرزاری تۆی بەساقە مام سابیر جا دڵە عەرزت نەبێ گوێشی نەیتێ بێ قەزاوی مام سابیر دەست نییە؟ بەرە وەڵا. ئێ دە دوو شەقی تێڵا. نەکەی تف نەکەی وەچا بەسەری خۆ بەسەری باوکم لە تەکسیا ئێ چێ بابە سەعاتێ تەخیر بوو چییە ئەوە هاتمە بەڕێوە. ئەوە چ ساڵانیە؟ بەرەوەڵا خۆ داماوەیان کوشت. هێواش هێواش تۆ سەیری سەیری کردیان بە دەستڕی سەر چۆپی. ئەوە تۆزێ خیرەت سەیری سەیری تەماشاکە کردیان بە کوریز ڕاکێشان. ئا ئێستا سایەقتان بۆ بانگ سایەق خۆ بگرە کوشتیان کوشتیان. وەحدەم پێ نەبوو نامە بنووسم وا لە ناو پاسە لە ڕێگای دووسم بە قوربانە بێ ساڵح و گوڵە عەشقت بورکانە عەشقت بورکانە بورکان عەشق ئاه عەشقت بورکانە وا لە ناو دڵە وا لە ناو دڵە ئەی گرێ ئەمە ئەی گرێ ئەمە ئەم کەتە زانم چیم بۆ نووسێتەوە ئیتر خوا و لەگەڵ یاری مەستە چاو لەبەر خاتی تۆ کەوتمە ناو چڵکاو چیکەی بۆ بنووسم چیکە ماڵەکە سایە گوڵە وەرە وەرە ئاتی وەرە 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 وریا وریا گوڵەخانە بۆ چییە وەرە وەرە نایەڵی بەخوا نایەڵی وەرە چی بووەوە کاکە پێشەوەی بڵێم سەلام عەلەیکوم بۆ خۆتان خۆش بێ. بۆ کاکە چی بۆ بۆ خاتری خوا چی بۆ وریا براکەتیان کوشت. چۆن؟ وەستا ساڵحی نانەوا کوشتیان. لە کوێ بۆ خاتری خوا لە کوێ لە کوێ وس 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 بێ وەفا بێ سفەت چۆن کوشرا براکەی من لیا بەجێ بێشت ها؟ چی بوو؟ چۆن چی بووە؟ چۆن چۆن چی بووە؟ بابە بۆ ئەگری مەگری. کورە چۆن ناگریم چۆن قوڕ ناپێوە بریا ئەخە تۆ نازانی لەم ڕۆژە قەبرێک بایی دوو وەرەقەیە ڕوکنیش نییە بە قورعان ئەخە چۆن بیکڕم ئەخر ئەخر و بەخری نایە ئەخر و بەخری نایە براکەم سایە وس قسە نەکەی توخوا وەش ساعەتی خۆ بۆ تێر بگری بۆ براکەم بیرم هاتەوە برینم کولاوە وریا گەرێ بەحەلە سەر ڕووسوس وێڵی بۆیانەکەم حەیبی نەبوو سایە گیان بابە کاکەی گیان چی بوەستم ئاخر من پارەم لە کوێ بۆ بچم ئاو بکڕم و لە تەعسەکە بیگێڕم دوو ڕۆژ مەلا بۆی بخوێنێ ئای باوک کەڕۆکە پارەکەی زۆرە تۆ هاوکاری بکە لە جیاتی منیش بگریت بامنی ساحەتێ بکەم خۆش. ئەی باوکە ڕۆژ. بابە کاکە گیان با بڕۆین جەنازەکەی بێنینەوانێ بەخوا ئێستا گوڵە لە ماڵ نییە گینا قژی خۆی ئەڕنێتەوە. بابە مەیکە بە هەرا بابە وانیە تۆ تێگەی. ئەی چی بووە براکەم کوشتەوە قوڕ نەپێوم؟ براکەم بە دوو کەس کوشتیان. ئاخر دەما توخوا دەستی ئاو بگرە قوڕ بابە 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 دەستم بگرە بۆچە براکەم بۆچە ئەزیزم کاکە گیان لەوێوە هاتین یاخوا کەس برای نەمرێ. لەبەردەم نانەواخانەکە بە دوو کەس تۆپانیان. ئاخر چۆن تۆ تۆ غیرەت نەبوو ها تۆ غیرەت نەبوو ها؟ بابە لێیانەیە لێیانەیە. یعنی نەکوژراوە؟ نە بابە نە. خەی خوایە یا ڕەبی خوایە لێو بەزیا بێ لە خەبەر کڕین و تەعزیە و دوو ڕۆژە بایە لە تەعزیەکە بوو مایە بە بستۆ بەخێر بێ ناخوا خوا حافزتان بێ بەخێر بێ ناخوا خوا حافزتان بێ نەجاتم بۆ خۆی خوایە لێو بەزیا بێ ئەی ئەمە چی بۆ وریا گیان؟ وەڵا براکەم کاتێ ئەهاتم ویستم بچم بۆ گەراج بینیم لەبەردەم نانەواخانەکە دوو کەس باش باش لێیانە. تا وریا بچوتایە دەستم کردایەتەوە ماڵەوە بیتن ئەو هەموو ڕێگایە بۆ کوتاوە هاتوتەوە بۆ ماڵەوە. بابە غیرەتەکە نەبوو غیرەتەکە وتم با بە تۆ بڵێم من ئیشم هەیە وەچام سە تەلەفۆنی بۆ کرد. ئەزانی چۆنە وریا گیان من ئیشم هەیە تۆزێ ئەو شعرە هەنووسم بۆ برادەرێکم شعرێکی بۆ نووسم بڕۆ فریای کەوە بزانە چییە و جابەکەم پێ بگێڕەوە. بێغیرەت شعری چی و معری چی هەسە بەلای براکەتەوە دەی هەسە کوشتیان. تۆ شاگردی ئەوە چییە بۆ خاتری خوا ئەوە چییە بەریە دە بەریە بەریە ئەوە چییە چییە ئەوە چییە بەریە چۆن چییە لە تۆ خۆم چاوم لێ بوو بە هەردووکتانەوە لێتان هەیە تۆ چوو شتەکە دەکەشی ئادەی وەریە تێکەوە تێکەوە وازی لێ بێنە قوربان وازی لێ بێنە باوکی باوکم وازی لێ بێنە وازی لێ بێنە خۆ شەرم نەبووە وازی لێ بێنە هەرە خۆشم شەڕ نەبووە نەخێر شەڕ نەبووە ئێمە دەستبازی بوو هەیلەوە وریا خۆ جاران دەستبازی سەحبەت وە نەبوو والله وبالله فریا و نەکەوتینە ئەمانیان کردی بە پۆڕی خورا کردم بە پۆڕی خورا ماشەڵڵا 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 لە تۆ کە دڵسۆزی یعنی تۆ وەری دڵسۆزی منی کورە شەڕی چی و کوشتنی چی بۆ خاتری خوا پێم ناڵێن ئێوە لە کوێوە دابارین دەوەرە فریای پیاوی وا بکەوە باشە لە مردن ڕزگارمان کردو ئێساڵێ پێم ناڵێ لە کوێ داباری لە ئیشیش بووین بۆ تۆ. کورە بابە مردنی چی و شتی چی پەردەی ئاردت هەڵگرت ناوکم کەوت ئەو پیاوانە ماڵیان ئەبێ ناوکیان بۆ هێنامەوە. ڕۆڵە کوڕم ئەوە نیوەڕۆیە تۆ کەی ئەچی بۆ سەر ئیشەکەت؟ ئەچم ئەچم. دەوە من ئەحابم بۆ حەزانە ها لەبیرم نەچێ کلیلەکانیش لە شوێنێکی چاکا دانێ بۆ دایکت. کوڕە دەروێشم تۆ بەکارم بەبێ وریا بێ حاڵم بەخوا ئەمشەو نەخەوتوم لە تاو ئازاری دانم ڕۆشت بینیم ئەلێوە ڕۆی برا بچکۆلەکەشتی پێ بوو وریا ئەو سەعاتی بەرباخەڵە بەیەخەوەی لای دایکە لە ماڵە وریا؟ نەوەڵا لە دایرەیە. لەوێ نییە؟ نا. ئیشم پێتە وریا. ئیشی چی؟ ئیشی خۆ وریا وریا یەواش یەواش ماڵێ بە قوڕگیری ئاخر ئاخر تو ئەمە چی ئەکەی بەس پێ بڵێ تۆ چی ئەکەی؟ وەڵا وتم پێشەوەی بچم بۆ گەراجەکە بۆ ئیش تۆزە ڕیازەکەم. سەری ئەمە ناکەی ئیش ئیشی چیتە ئاخر ئیش بۆ چی ئەکەی ئیش بۆ ئەکەی کاکە ئیش بۆ ئەکەی وەرە بە خۆمان ئەسوڕێنەوە لەسەر جادانە بێ ئەقڵ ئەمە چییە؟ وەر ڕیازە بۆ ورگن دابەزی دابەزی. هەر حەزەکەی زۆر زەعیبی؟ ئەرێ وەڵا. ئاها ناتەوێت تۆ جیسمێکی ڕەشیقی جوانە هەبێت؟ بەرە وەڵا. بە ئارەزووی خۆ برنجیش بخۆی؟ ئەرێ وەڵا. ئاها دەوەرە 10,000 لەم تەبعە بە بە من بە قەرز ئەمەنە زووخاوەکەم بە دڵتە ئەمەنە خەفەتێ ئەیەمێ ئەمەنە تەکلیف لە منەکەی نادەمەوە وشک و ڕەقەکەم و ئاوا و لێکەم. وەڵا زۆر مەمنونم. ئەشزانم قەرز کوێریشی. مەمنونی نایە وریا گیان من و تۆ برایەکین بەخوا وا و لێکەم و کەم بە قەڵتەم ئەو پارەی و نایەمەوە ئاوا وشک و ڕەقەکەمەوە بەس تۆ وریا یەک شت بۆ من بکە من مەمنونتەمەوە ئەمڕۆ ئەمەیە بچم ملاقات لەو کچە وەرگرم باشە ئینجا تۆ ئەبێ مەجموعەی شتم فێر بکەی چونکە بەڕاستی من وریا یەک شت نازانم. لە خزمەتم لە خزمەتم. دە تۆ ئەمانە لابە دەی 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 دەی. خوایە ئەمی پێ گەوری خۆ ئەمە نەبێ بە قشەکەیدا ئەمەیان بیگرێت بەس وریام لەگەڵ وایە ئەی کە خۆشە لە ئافرەتێ بە دوا تۆڵێ. سایە. بەڵێ. باش تۆ تۆ کچە بێنی ها؟ خوا بێعەقڵە ئەخە چی بێنم من ڕۆژەوە پیاسە چووم بۆ سەرچنار پارەی پاسەکەم پێ نەبوو بە پێ ڕۆشتم. یانی دەچێ بڕی؟ ئای تەبعەن. ئێ دە باشە تۆ ئەبێ یەکەم جار درۆی بۆ بکەی. درۆی بۆ بکەی کورە بێعەقڵ من درۆ لەگەڵ خۆشم ئەکەم. چۆن چۆنی؟ یعنی ئەزانی چۆن ئەو ڕۆژە وتم ئەچم لەو مەتعەمە دانیشم قۆزی ئەخۆم زۆر بە مسەیتەریش ڕۆشمە مەتعەمەکە دانیشتم سادە بانگ کرد درۆ لەگەڵ خۆم ئەکەم بێعەقڵ. ئێ وەڵا ئەو زۆر ئاسانە هەر بڕۆ لە دەرگاکە بۆ بڵێ خۆشمەوێ. یەعنی کاک وریا خۆم نازانم بڵێم خۆشمەوێی هەتیو شتی وام فێرکە با بزانێ من وەزعم باشە و ئەیێنم. ئێ دە باشە لە دەرگا بە هەر دەرگاکەی کردەوە بڵێ تۆ کەپڵی منی. کەپڵ چیە براڕۆ یەعنی دنک؟ هەتیوە بۆ هیچ تێناگەی. چوزانم من کاک. ئادەی بڕۆ ئەمە بە قەسی یەعنی ماڵی کچەکەی بڕۆ بزانم چۆن پێ ئەڵێ. منیش ئەوەم وێ کاکە ئێراکن ماڵی کچەکە یەم پێ دەڵێ. دەیا دەبێ. وەچە ئەوە بۆ ئارە قۆز. بۆ چ بە دەرگاکەوەیەم؟ تۆزێ جوان بڕۆ دەی. هەیە ئەوە چیە بێ لەویا بڕۆ دوو لە دەرگاکە بەدەی یعنی من مخریجی تۆم دەی. ئامادەی؟ ئامادەم. ئەکشن! کێوە؟ کێوە؟ ئەوە کەڕی لاڵی بۆ جواب نایەتەوە لەو ساکۆڵم کێیەوە؟ ماڵێ بە قوڕ گیرێ وریا کە تۆ وتی ئێرە ماڵی کچەکەیە ڕۆحم چۆن زانی براکەیەتی ئەڵێ کێیە. دەچەنە بازی تۆزە خۆ قورسکە. ئەوە دە باشە وریا بە ساقە بووم بۆ ئەوەی دەورەکە جوان ببینم حەزەکەم خۆتم بۆ بکەی بە کچ هەر لەبەر ئەوەی جوان دەورەکە بینم. باشە دەبڕۆ دەی. دەی بە قوربانم. چییە ئەوە؟ خۆمانی دایکم. باشەوە هاتم. باوکێ لە ماڵە کچێ؟ نەوەڵڵا بۆ چیتە؟ باشتر لەوێ نییە ئەوەی ڕاستی بێ خوشکێ من هاتووم بیکەپڵێنم. چی؟ ئەی کەپڵێنم؟ دەبڕۆ دەرەوە! بیکەپڵێنم. مێشکم تەقی. شێر بوو بەدەستیەوە. یەڵا دەی! ئەوە تۆ بەشەری؟ ئەوە لە دەرگا درێ؟ تاقەتم نەما خۆمت بشکێنم وەرە ژوورەوە. ئۆهۆ! سایە دەرگاکە شکان بەجووتە. ئەمە ئەمڕۆ منی کەر کرد. فێر نابێ و فێر نابێ. ئێستا بزانم چۆن عەقڵی ئەکەم. تۆ هەر لە ئینسان ناچی. دەر خەجاڵەتم باوکە گیان بە قوربانی ئەو قۆنەرانە بم وام زانی ئەوە توی ڕەفیقمەوە کوا چی لێوە؟ حەی حەی لەم ڕەفیقە جوانانەی کە تۆ هەتە. نازانم پاتاڵێکم بینیە لێرە کە منی بینی یەکسەر ڕای کرد. کوڕم تا ئێستا تۆ نەچووی بۆ ئیش چەند جارم پێ وتی دە واز لەمە پاتاڵ و ماتاڵانە بێنە کەی ئەوانە ڕەفیقە تۆ هەتن. باوکە بەخوا کوڕی چاکە ئەیەوێ قسە لەگەڵ کچێکا وا و بیێنێ. حەی حەی دەوەرە بە هەموو داماویەک کچ بەخێو کە و ئەو هەتیوەش زاوا بێ. ئەرێ وریا ئەو هەتیوە برای وەستا ساڵحی نانەوا نییە؟ بەرە وەڵا دەمێکە براشن. ئەها بەخوا وریا گیان چاکێ ناسمەوە تیوە ئای. حەڕەڵا و بەڕەڵا ئەسوڕێتەوە نە کاری هەیە و نە هیچ. با پێشت بڵێم وریا جان سەرسەریە سەرسەری دایم چاوی لە دەستی ئەو برایەیەتی و ئەو خوشکە داماوەی لە ماڵەوە. نا نا باوکە گیان وا نییە ئێستا هەر زۆر گۆڕاوە زۆر موحتەرەمیشە. ئادەی پێم بڵێ بە چی ئەزانی موحتەرەمە؟ وەڵا ڕۆژاوە بۆ گەراج بۆ لام جگەرەیەکی بە دەستیا کوژانەوە وتی ئەوە لەسەر دەستی تۆ بووم بە پیاو. شەمبیلا بووە بە پیاو. ئەی من پێو ناڵێم. بۆ بە ناخێری جگەرە خۆریشە؟ نەوەڵا بەس کە دانیشێ ئەخواتەوە جگەرەش ئەکێشێ. بەخوا جوانە بۆ ئەشخواتەوە؟ نەوەڵا باوکە ئەوەی ڕاستی بێ کە جارجار قومارەکە ئەدۆڕێ لە. پێنجە پێڕ پێنجە پێڕ وەرە بەشی گڵۆپ و تەلەفزیۆنێ نەکات نان و کارەبا خورد. باڵا بە قوڕژی لەو خاتی پێغەمبەر ڕۆحی بردم ڕزای دوای من کەوتووە هەتی وەرە لەو تەمەنێڵی بیکاشۆیە ڕوە تۆ بڵێ ئەخر بەم قرچە قرچی نێوڕە تۆ چێکەی لە ماڵەوە دەمە لێ بشکێنە بڕۆ دەرەوە و ئەزانی کە لە ماڵەوە بووی ترم ناوە بەرەڵاکەم دەی بەشی مشەڵا خەو لێ بکەوێ هەر ئەخولێمە بەم ناوە هەتاکو ئیشەڵا دوو کەلیمە لەگەڵاڵێم من لە بازاڕەوە دوا کەوتم یعنی ناتوانم تۆزش خۆم بگرم لێرەیە. ئافەرین بەسێ باگیان پێی بڵێم نێشتی سەهمی ئەسڵ باشە چلورێکیش بۆ خۆ بێنە بە قوربانێ باشە دەی خێرا دەی ڕاکە ئافەرین دەی بە خێرایی. ئەویشی ڕەوانە کرد بە تەئکید باوکشی خەوتووە لەبەر منەوە مناڵی کردە دەرەوە من ئەزانم بۆ منە ئاخ وریا بە دەفتەرێ دۆلارەوە کڕم بەس چوار کەلیمە قسەم فێرکەی کەسی لێ نییە لە خۆم مەسئول. فەرموو کاکە. ساحێب فەرموو بی یاخوا ئەوەی ڕاستی بێ من وەسعم باشە من یعنی جاری وایە ئەیکەپڵێنم و نایکەپڵێنم و من بەعزە جارێ زۆر زۆر بە غیرەتم و بەعزە جارێکیش شەحنی غیرەتم دابەزێ من مەتعەمی خۆممەیە و هەموو ڕۆژێ لە مەتعەمەکەی خۆشمە قۆزی شامی و کەڵەشێری شامی و گەنمە شامی و شتی وا خۆم من ئەوەی ڕاستی بێ قۆزیشم بەڵام ئەو قۆزەش نیم بەس هەر باشم ئەرەوەڵا. حەتیەوە تۆ تەواوی دە بڕۆ برێ بشێنە دای عەمرت نەمێنێ ئاوا. من هیتر سپاس. حەیوانی بێ ئەدەب. هاتی خۆ خەریکە ئەڵێ ئەوکوڵێنم. هەر باوکی تۆش ناتوانێ بکوڵێنێ کوڕم. وەڵاهی لەوەش دەچێ وەزعی باش بێت. مادەمی باسی قوبڵی و پڵاو و کەڵەشێری شاملی کرد، هەر قورئان خەریکە برسی ببێ. ئەرێ بۆ لێ نێرێ هات پرسم بزانم نایناسێ. لەیلا! لەیلا! بەخوا بابە گیان من هەر نایناسم ئاگاشم لە هیچ نییە هەر لە خۆیەوە دوامەکەی و ئیشارەتمەکا و. لەو زۆڵە ئێ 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 ئێ. باوکە گیان زۆر جار لەم ناوەی بینم. کچم شتم لێ مەشارەوە هەموو کەسێ هەموو باوکێ حەزەکات کچەکەی شوبکا بە کوڕێکی باش و جێگەو ڕێگەیەکی باشی هەبێ بەڵام خۆ ئەبێ تاقیبێکی بکەین بزانین ئەم کوڕە چیە و چی نیە بەخوا لەوەش دەچێ وەزعی باش بێ. ڕاست دەکەی باوکە گیان بەس بەخوا من هیچم لەگەڵیان نیە. نا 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 شەرم مەکە ئەم هەتیوە بە بێ هۆ نیە وەکو پشیلە دەوروخولی ئەم ناوەی یاوە. ئاخر بابە گیان. ئاخر و ماخری ناوێ کچم با فریا بکەوم تاقیبێکی بکەم بزانم ئەم هەتیوە چیە و چی نیە. لەیلا گیان هەر لێرە ڕۆشتم دوای کەوتم دوای کەوتم هەتا جوان جوان تاقیبم کرد زانیم چی ئەکا چی ناکا لە کوێ ئەڕوا بۆ کوێ ئەچێ ئیش و کار و هەموو شتێکیم زانی دوایش کە گەڕامەوە کۆمەڵێ برادەری خۆشەویستی خۆمم دی ئەیان ناسی پێیان وتم. خۆشەوێ بەس من حەزەکەم بزانم تۆ چیت و کێیت؟ من سایەقم سایەق. ئێ باشە سایەقی لە چ خەتێکی؟ کچی باشیە ئەڵێی سوعبەتچیشی بۆیە خۆتمان لێ گوێ لەکەی. سایەقم سایەق بێ قەزابی. ئێ باشە کە سایەقی ئیجازەو پێیە؟ ئەرێ تۆ بێ قەزابی ئیجازە ئیجازەو لە چیە؟ ئەڵێی کەوتومەتە ناو مەفرەزەی مرورەوانێ هێجگاری داوی مسەلەس و حەریقشم لێ بکە. کورە بێ قەزابی ناوم سایەقە سەهەیا. بەڕاستە؟ ئۆی عەفوم کە بەخوا نەمزانی. ئەی باشە براکەت ناوی چیە؟ براکەم ناوی ساسانە ساسان. کێ؟ وەستا عەلەن. خۆشحاڵم. ئەی باشە ماڵتان لە کوێیە؟ ماڵمان ماڵمان لە عەقاریە. کوێ؟ هین لە بەختیاری توی مەلیکی تازە. ئێ باشە مادەم درۆم لەگەڵ ناکەی منیش بڕیارمە بکەم بە کەپڵی خۆم. زۆر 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 مەمنونم خوا لە کەپڵایەتی و کەم نەکا و هەتا بڵێی مەمنونی باوکیشتم. مەمنونی ناوێ ئەوە ڕازی بووم سبەی شەو وەرە داخوازیم. نا نا سبەی شەو درەنگە با ئەمشەو بێت و سەری من هەر لەبەر خاتری من. الحکم للە با قسەی تۆ بێ کچم من ئەمەوێ پیاو بی پیاو. ئەی بەقوربانە بم برا گەورەی زاوا. شەر بێ بە شەرتی خوا منیش نەیەڵم کەس سەرچۆپی بگرێ لە تۆ زیاتر. نا نا عەزێتە لە خوا بەزیا بێت دراوسێکان باشن و ئەو ماڵی خاڵیشە بەخوا پێمان لێ نابڕن بەشکم دوای تۆش خوا دەری لە من بکاتەوە ژنێ بێنم هیچ نەبێ لەبەر خاتری ئەو مناڵە. وەڵاهی لەبەر باری ئەمنی نەبوایە یەک جرتم بۆ لێیای خەڵک وای بزانایە تەقینەوەیە. خۆم نووسەرەوە وەی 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 خۆم نووسەرەوە. ئێ باشە هەتیو ئەوە زانیمان خۆ کەری ئێ مونافەسەی کەر بۆ کەی. بەخوا ڕاستەکەی ڕەحمەتە لێرێ باوکە گیان کەس نازانێ خێر لە چیایە بەڵکو ئیشاڵا سەر بگرێ. سوننەتی حەیاتە ئەمڕۆ بێ و بەیانی هەر ئەبێ سەر بگرێ جا چەند خۆشە لە چی بۆ ماڵان ئەڵێن کابرا ماڵ و مناڵی هەیە لە ناو پاسا ئەڵێی ئەوە پارەی دوو نەفەر لە هەمووی خۆشتر وەستا ساڵح ئەوەیە لە تەسکەرەکە بنووسێ متەزەوەج. ئەی بەقوربانی ئەو ئەقڵە بم کە خوا نەیاویتەتێ متزوج. بەو خوایە وەستا ساڵح با یەک شتێ پێو بڵێم پێو خۆش بێ و پێو ناخۆش بێ تازە کەپڵانوومە یەک دوو ڕۆژی کەش ئەی زەوجێنم. بەخوا بێ ئەقڵی باشە تۆ کەی ئاقڵەبی کچم هەموو باوکێ حەزەکا کچەکەی شوێن و جێگای خۆش بێت من ئەم شتانە هەمووی لەبەر خاتری تۆ ئەیکەم چونکە من خۆم بە پیاوەزانم. حای حای لەم پیاوە بەڕێزە. هەتیو تۆ ژن بە چی یەنی؟ بە کاسکە جوانەکە و هەتیو تۆ پارەی پاکەتێکت پێ نییە ژن چۆن بە تۆ بەخێو ئەکرێ؟ ئەرێ کاکە تۆ هەقت چییە بەسەر منەوە؟ من هەموو شتێکم حازر کردووە هەر برادەر زۆرە. ئاخر پێم بڵێ زۆری چییە؟ 50 کەس بێ بۆ دەستماچکردن لەگەڵ خزمانی ئاواییە ئەمە زۆرە؟ برام عەیبە سەربەڕێی خەڵک هەر وا ئاسان نییە. کورە بەرەوەڵا زۆر زۆر ئاسانە خۆم لە ڕووم نایە پێی بڵێم. پێی بڵێ ڕۆیی شەکراوەکە حەیامان نەبا هەتا ئەتوانێ باشت بێنێ. ئەی سڵاو لە ئەقڵێ زۆچ. بۆ؟ ژن چۆن بە قەرز و قۆڵێ؟ بۆ؟ هەتی وەڵڵاهی ئەبی بە پەرز. بەسەر چاو بابە گیان تۆ چی بڵێی من جێبەجێیەکەم. زۆر باشە کچی خۆم یەجگاری پێشیان بڵێ با ئەوان عەزێت نەکێشن مەلاو شت نەیەنن من خۆم مالاکەش تەرتیب ئەکەم. ئەرێ تۆ هەقت چیە کاکە من خۆم پارە پەیا ئەکەم لەم برادەر تۆزە پارە لەو برادەر قەرزەکەم نایەمەوانێ چوار قشە بۆ ئەکەم شەش درۆ بۆ ئەوکەم کاکە پارە بۆ خۆم کۆکەم ئەو تەواو. تخوا. ئارە وەڵا. دە ئەزانێ چی ساقی برا ئەها بەقوربانم ئەگەر پارەشتی وا پێوست بوو پێم بڵێ. ئێ بەقوربانە کاکە ساڵح گیان چۆن؟ ئەڵێم ئەگەر پارەو پێویست بوو پێم بڵێ چونکە منیش پێویستمە. ئارە بەخوا پێویستمە. ئەی خۆ منیش ئەبێ کۆمەڵێ شەکراوی جوان بۆ برادەرەکانم و ئێ دوای ئەوەش ڕۆڵە ئەو هەموو میوانە ڕوومان تی ئەکات خەڵک بە پیاومان ئەزانێ و خەڵک زۆریە ئەبێ خۆ پرتەقاڵ و سێو و لیمۆ و مۆز و. کۆمەڵێک ئاوی دەبە بێنێت و هیچ نەبێ دە پانزە 20 شێش پیپسی قوتوو بێنێت و ئەم قەسەبە بێنێ کە پێ خۆن و ئەی خۆ بەخوا هیچ نەبێ ئەبێ دە پانزە کارتۆن دە سفری کاغەزیش بێنێ. نا نا باوکە گیان بەسەر چاو، خۆشم پێی ئەڵێم بۆ مۆزەفەکانی دایرەی خۆم بۆ هەر هەموویان شەکراو بێنێ. هەتی تۆ چی دەمەنە قۆزی؟ خۆزگەم بۆ گەڕەکەکە پیا ڕۆی. هەتی وە چییە ئەو قەتە هەر لە خۆیە. سپیش بوویتەتەوە زۆر زۆر جوانی. خۆزگەم بە خۆزگایەتی خوانیە هەردوو دەست و هەردوو قاچم نەبوایە هەردوو چاویشم کوێر بوایە کەڕیش بوومە بۆنی هیچ شتێکیشم نەکرایە بەس وەکو تۆ بوومایە. دیو چییە؟ زۆر مهمە ها ی خۆت بقاتە وەڵا جوانە. ئێستا ئەمەوەی ناوێ ئەمرکە کاک سایەق. کورە حەدم چی ئەمرکەم من ئەمرکەم بەسەر تۆیە کورە تۆ بۆ دێ ئەو پێڵانە پیا بنێری بچم لای وەسڵێکە بۆ لێم ئەی چۆن ئەی ئەمڕۆ حەل زیا لە حەسبی بوویتەتەوە ماشەڵا لۆ چاوە برۆیە و ئەزانی چۆنە ئەوەی ڕاستی بێ ئیشی خێرم بەدەستەوەیە ئەنجا هاتوم بۆ لای جەناب و بۆ مەبلەغێکی بەسیت بەشێکم هاوکاریم کەی فریام کەی دەست بێتە باڵم لەم قوڕە دەرمێنی هاتوم بۆ هینێ بەسیتە 100 دۆلار 100 دۆلار منە لەگەڵ ئەو برادەرانە هەمووی کۆکەم وەتەمەوانە بەڵام ئەوەی تۆ لە پێش ئەوانەوەیەمەوە کەلام شەرەف چونکە ئەزانی چۆنە 100% ئەمەلم بە پێشتر لە نەکەیە من ئەزانم پارەی چاکم بۆیە چونکە بەچی برادەرم بە خوێ چێژ بە من گەشتووە لەسەر جادە سەلامی چیان نەکردوم بانگەکەم چونکە بۆ هیچ شتێکم وەبێتەوە قەرزانە بەمانێ زۆریش قەرزار نیم بۆ ئەوی تۆ ئەبێ بە 40 وەرەقە هەر هەمووی ئێمە ئیشەڵڵا مەمنونیشتم. سەت دۆلار لە خزمەتە بەس بەو خوایە بەدەستمەوە نییە. کورە بۆ خاتری خوا فریام کەوە چۆن بە دەستەوە نییە دە تۆ محاولەکە لەو برادەرانە و بەم قاتەوە سیقە و زۆر هەیە تۆ بزانە لەو برادەرانە ناسەنی هەر ئەزانی چۆنە هەر بۆم بێنە خۆم هەیە بۆ دەست خۆ ئەگەر نەمایتەوە پیاو نەم یەک دەقە جەڕەسی شات برادەر زۆرە خۆ پارەم بەنێ بەس ئەوە ئێستا لۆچم لە وەرە بارە بۆ بەم یەک دەقە بەڵێ. چۆنی باوکم؟ چۆنی حاجی گیان؟ ڕۆڵە گیان. ئەڵێم شتەکان باش بوو؟ دەستی خۆش بێ ئا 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 شتەکان هەمووی بە زیاوە هاتووە بەس یەک شتی پێ بڵێم دوێنێ ژنەکان هاتن خۆم لە ڕووم نەهاوی ڕاستی بە پێیان بڵێم بەیانی زوو ناوەستی ئەچی بە شوێن خزمانی ئاواییە با ڕۆژی مارەبڕینەکە لێرە حازر بن. موشکیلە نیە حاجی گیان ئەو کەی موشکیلەیە بەسەر ئەو دوو چاوانەم حەزەکەی لاجەکەی تەنیشتیشیان دەعوەتەکەم. کورە نا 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 نەکەی بەقوربانێ بم شتی وا نەکەیت ئەو دوو دێیە دوژمنایەتیان هەیە باوەڕ بێ خوا خوایان هەر یەکتری نەبینن لە هیچ شوێنێک قەناعەت کە ئەو خزمانی من کەیەن بۆ حەفلەش بۆ شار بە ڕەشاش و بیکەی سێوەیە. بەڕاستە حاجی؟ چاوەڵا گەر وابن منیش ئەبێ دەبابەکەم بەزاری بوو گوزاوە. کورە ئێستا ئەم زۆر بڵێی ناوێ هەتیو بەیانی بە ئاقڵی ئەچی پێیان ئەڵێی بۆ ڕۆژی مارەکردنەکە حازرە بن و بڕایەوە. کورە خەمت نەبێ حاجی گیان خەمت نەبێ بەیانی ئیشەڵا شەبەقی لەگەڵ وریای ڕەفیقمان بۆی دەرەچین بەس حاجی هینت پێ نەوتم ئێ دێکە لەکوێ دێکە؟ کورە کوڕم تۆ بۆ ئەوەنگە شت درێژەکەیتەوانێ ئا ئا ئەمە دێکەیە لێرە خۆ ئەگەر بە پیکابی باش بڕۆی هەمووی پێنج شەش سەعات رێیە نزیکە نزیک. زۆرمان ماوریە چوزانم خاڵە گیانە تۆ خێرا بە قوربان سەعاتەکە بەڕێوەین خێرا خێرە بێ ئیشەڵا وەڵای ئەوەی ڕاستی بێ لەخوا بەزیابێ من بووم بە زاوای حاجی عوسمان جا وتی بڕۆ بۆ خزمانەمان بڵێ لە ئاوایە با بێن بۆ ڕۆژی مارەکردنەکە منیش پێیان ئەڵم تەشریف فەرموون بێن بۆ ئەوێ. ئەرە وەڵا بەشکم تۆزێک قەل و قەلەمونیش بێن لەگە خۆمان ها. تۆ زۆر بێ ئەقڵی وریاتی من بۆم کرێ گاژێنم لەگەڵ خۆم ئەی من بۆچی خزمایەتیم لەگەڵا بەستوون. واشە واشە. ئەی چۆن کاکە پێیان ئەڵێم مەجموعەیە شتمێن بەخوا ڕیشۆڵەیان لێ سێنم بە گەنم گەورەیەکم بکەم بە قەل. ماس خۆ ئەخۆشە خزمە لە لادێ بێت. ئەی من پێ دەڵێم ئیش مەکە چی دا لە فیتەی تو شەرەف ئێستا جوانیان بۆ بەدلی ئیش گەراجەکەتەوە. کاکی برا زیاتر دەرناچین ئێمە بڕۆین. ڕاستە؟ بەلێ. ئەی چی بکەین ئێمە؟ بەم تو لێ ڕێگا بڕۆن ڕاست ئەڕۆم بۆ ناو دێکە. ئەچی ئەلێرەوە بڕۆین؟ بەڵێ ئەلێرەوە دە دەستی چەپەوە. خۆ خۆیەتی ئەوە دێکە خۆیەتی ئا لەو خۆ ئەو دێی خوارەوەیە؟ بەڵێ بەڵێ بەڵێ. دەی مەمنونین بەس تاقم سارە ناڕوا یانی. نەخێر. حەیفی حەز بکە زیاتر سوار بم. زۆر خۆش بوو. زۆر زۆر مەمنون بە قوربانم. ماڵ ئاوا بێ. عەزیەتمان دای. بەخێر بێن. بە قوربان. وەرتی لێرەوە. فدای ڕوخساریانت بم. فیدای ڕوخساریانت بم دەڵێی خورشیدی تابانە گەنە لە سایەی تیغی ئەبرۆی تۆ لە سایەی تیغی ئەبرۆی تۆ لە ڕۆژی حەشردا جانە بحمد الله بحمد الله حسابی من لەگەڵ جەمعی شەیدانە ئەیدا دەیدا. گەردەزانی قوربان گەردەزانی قوربان من لەبەرچی مەسرۆرم ئیشارەی کردمێ دولبەرم فەرمووی حازر بە بۆ سەربڕین فەرمووی حازر بە بۆ سەربڕین سبەینێ جەژنی قوربانە. بە قەبری باوکم بەس کاکەم ڕێم با بە تەنها دێکەیان ئەگرم. وەڵا ئەمە ڕاست نیە کاکە ئێمە تەنها نایەرن بەلای لادێکە چابرۆن تەقەمان لێکەن بەڵام ئێمە. بەڵام و مەڵامی ناوێ قەسەم بەخوا لە دێکەی ئەوانەوە ڕەشە باش بێ تەقەی لێکەم. یاڵڵا خێر شتێ بووە بەڵام زۆر شتم بێ. چی بووە چی ڕووی داوە ساڵح؟ هیچ بووە؟ قوربان هەردوو زەلامی غەریب بەرەو ڕێگاکە بەرەو لێ دێن. ئەدی فریا کۆن با بڕۆین. وریا تۆ بەخیرەتی سەری هەڵبڕە بزانە چیەوە هەورە بروسکەی ها هەورە بروسکەی چیەتی بەم هاوینە بزانە چیە تەقەیە بە قورعان تەقەی پێشوازیە کورە پێشوازی چی نازانم بزانە چیە سەری هەڵبڕە تۆ خیرەتەکە باشتەسی بزانە چیەوە هەتە هیچ ناسە وەڵا چی بوو نازانم چی بوو نازانم. بە قورعان تەقەیە وریا. بە شەرەفم ڕاستەکەی. هەچی باڵیان کاول بێ هەڵی تەقە لە دوژمنەکەن وریا. فایەقتی و تایشت خزمەکاتن؟ ئەوە نین بە قورعان بزانن بنن هەل هەلە لێن بەڵام تەقاکەن بەسەرمان بلە غەڵەت تێگەشتن بە قورعان. ئەی خۆزگەم بە بۆرەی گەراجەکە. منەڵم با نەچین باڵش با نەچین وریا. درۆزن. کوڕینە ئەمانە هەر ماون دیارە خۆیان تەسلیم ناکەن ئیستا عیلاجیان ئەکەم. شایخ هاتنە سەرمان. مەترسە وریا ئەزانم ئەوەیە هەڵێکەی بین بۆ مارە بڕینەکە هەر ئەوەیە بەخوا ها بە پرتاو هەو. تەقەی پێشوازی مەکەن بە ساقەتان بم زاواکەی حاجی عوسمانم بخوا. چوزانم ئەوانە شەڵا زووتر دەنگیان کردای ئەوانن. کاکە بە کەلامی خوا ئەوەی پێشەوەیان برینارە. برا بەخوا ڕوومانەکە هەردوو ئەژنۆ شکانەوە ناتوانێت بڕوا بە ڕێگەیە. کاکە سەلامەتن؟ بەخێر بێن. بەخێر بێن. سەلامەتن. هیچ نییە، هیچ نییە، هیچ نییە، هیچ نییە. فەرموو. کاکە چییە وە گوللەو پێوەیە؟ نەوەڵا نە. ئەی ڕوومانەکە قاچی شکانویت؟ نەوەڵا قاچی چی ئیشەڵا قاچ بوایە. ئەی چیتە برا ڕۆ بتگەیەنینە شار؟ کورە نەوەڵا بێ قەزابی شاری چی؟ خۆمان لەگەڵ وریایە لە شارەوە هاتووین. بێ قەزاوی پیاوی حلاج دەکەن. حەمامەکەتان لە کوێیە برا خۆم پیس کردووە. ئەوەی ڕاستی بێ حاجی گیان ئێمە هاتووین کە. حاجی عوسمان، ئێ خەریکی چی، چی ئەکەی، ئیش و کارت چییە؟ وەڵاهی ئەوەی ڕاستی بێ هەر خەریکی دەوام و ئیش و کاری خۆم و ئاوا جار بە جارێ بێتاقەتی سەرێکی بازاڕم و دێمەوە ماڵەوە. ئەی دەنگ و باسی ئاوایی ئێوە چۆنە، چی ئەکەن، چی ناکەن؟ وەڵاهی هەموویان زۆر زۆر باشن، سەلامیان لە جەنابت ئەکرا، حاڵتیان ئەپرسی. وەڵاهی حاجی عوسمان گیان ئەوەی ڕاستی بێ ئێمە هاتوینەتە سەر بەڕەکە و گوڵێ لە باخەکەتایە. ئەرێ باسی باخی کرد ڕەز و باخەکەت ماوە؟ ئەرێ کاکە بۆ خاتری خوا کەی وەختی ئەم باخ و ڕەزەیە کەی وەختی ئەم قسانەیە ماڵتان ناوێ دە واز بێنن با منش دوو قسە کەم با چی لە دڵمایە بیڵێم. کوڕە بە ساقەی ئەوە بم کە لە دڵتایە ئەوە قسەی پیاوە دوو قسەی ئاوە کەی وەختی باخ و ڕەزایە. ئەوەی ڕاستی بێ هاتوینەتە خزمەتی جەنابت بە پیاو دەزانین و هاتوینە ماڵەکەشت تەکلیفێکمان هەیە. تەکلیف هەر بە من بکرێ بە سەر چاو لە خزمەتتانە. تۆ خەڵک زۆر ئەناسی دەسم دامێنێ نانەواخانەیەکم هەیە ئیجازەی نیە بەشک و واستەیەکم بۆ بکەی داینەخەن. قسەی کرد. کورە جا ئەوە چیە بە سەر چاو بە سەر سەر بەیانی خۆم ئەچم بەریان دریاش. ئەخر کەی وەختی وانە بێ خەزابی ئەمە و پیاو هاتووین ئەمە بۆ ئیشی خێر هاتووین ئەخر خەتای خۆتە. خەتای خۆتە ئەگەر ئارتێس پیاوی نەبی بۆ خەڵکە عاشە پێوە دەناخا عاشە لە خۆڕایی داخا بژی عاشە بژی عاشە کەی وەختی ئەو قسانەیە مامە قسەی نەکەی ها هەمووی خەتای خۆیەتی بۆ ئیجازەی نایەنێ کرمی تیایە ئەمە نابێ ئەمەنە لەناو عەردەکەیە عەفوم کەن قوربانێ بم مامە گیان وەڵاهی ئەوەی ڕاستی بێ داوای لێبوردن ئەکەم لەوەشێ مەلاکە حازر نەبێ منیش بەخوا پەلەمە ئیشم هەیە ئەڵێم لەوەشێ مەلاکەی ئێوە نێیە خۆم کوڕێکی ڕەفیقم باوکی مەلایە ها یەک دەق ئێستا تەلەفونی بۆ کەم بێت چونکە ئەمە ناکرێ ئەمە باسی ئەوە کات و باسی باخە کات و باسی ئەوە کات عەفوم کەنەوە کەتەش. ستاپ! دەست خۆش بەڕاستی ئەزێتمان نایت. ئەزێتی چی بێ قەرزابی ئێمە خزمایەتی ئەکەین ئەزێتی چی من کاکی زاوا جەنابە خزمی بوویی باش بوو هاتی لە وەختی خۆیا هاتی جارە دەست ماچ نەکراوە بەخێر بێ یاخوا. دەستی خۆش بێ و پیرۆزبایی لێ ئەکەین. پیرۆز بێ لە هەموو لایە لوخچەش بێ لە تۆ. سوپاس بۆ تۆ بەڕاستی تۆشمانی لا کرد. من؟ من بۆ ئیشی خێر هیلاکی نیە و قەت قەت عەزێت نیە. زۆر سوپاستان ئەکەم عەزێتان کێشا بە تایبەتی کاک سایەق. کورە بۆ خاتری خوا بە قوربانم خەجاڵەتم مەکە خەزوم و خزمان دانیشتوون من لە خزمەتی ئێوەیەم من هاتووم لەگەڵ ئەمانە من خزمەتیان لەگەڵ ئەکەم زۆر سوپاست دەکەم مەمنونتن چونکە من ئەمڕۆ لە خوا بەزیابێ دڵم زۆر خۆشە و ئیشەکەش سەری گرت قوربانێ بم مەمنون مەمنون. زۆر سوپاست دەکەین بۆ مەوقیفە جوانە و بۆ هەستە بەڕێزە و ئەوەی ڕاستی بێ خوازبێنی جەنابت کامێرەی شاراوەیە. ئەی دەرد بەچی پێکەنی؟ ئەتۆ لاچۆ ڕێی جگەرەی پلێشەری لاچۆ مامەوە بەڕاستێتی؟ ئەرێ وەڵڵا بەڕاستێتی و. کامێرەی شاراوەیە و کوڕم ویستم ئاوا بگەم بە پیاو. من هەر خۆم زانیم خۆ خۆشم زانیم وەڵڵا خۆم زانیم کامێری شاراوەیە هەر ئەو دەقەیە زانیم بەس وتم زانم مسەیتەرم بەس مسەیتەریش بووم. کاکە واز لەم دەنگە دەنگ و شتە بێنن براکەم چش لەو زەرەرەی کە سایەق کردی چش لەو 50 60 وەرەقەیەی کە ڕۆی چش لەو مانووبوونە قیر و سیا لەوەی کە سایەق بە سەڵتی مایە و نەگەشت بە ئاواتەکەی خۆی بەس پێمان بڵێ ئەم کامێرە شاراوەیەکەی دابەزێ.